دست بگیر پیروز بیر به شقلاوا راستی یاریکا یعنی یاریکا پیز بود داف یارگا شقلاوا جمهور این بین جمهوری که زوره هی و یاری کرد ما يعني یاریکا باشم جام دو هم جت راضی بون حتی کی گل نبو گل فرصه قلبو ما چبون گمش دزدان فرصه شقلاوا یک دو بود چبون استقلال کرد ما استقلال نکرد هر چا بیتن یاری باشتر بازی راضی مشاری کرد خود دست خوشی لید کمو پیروز بیر به شقلاوا ئەمڕۆ یاریزانەکانمان ئاستێکی نایەبیان پێشکەش کرد وجودێکی چاچیان سەرف کرد توانیمان لە ناو خاک و جەماوەری خۆمان دڵیان خۆش بکەین سێ خاڵی یاریەکەمان بەدەستێنا بە وجودی ئەو هەندەرە خۆشەویستانەوە پاڵپشتی یاریزانەکان ئینشاڵڵا لە یاریەکانی داهاتوش هەمان ئاسمانە بێت یاریەکی تریشمان لە ناو یاریگای خۆ چونکە لە سەرەتای یاریگا لە سەرەتای دەوری دوو یاری زەخمەتمان لە دەرەوەی یاریگای خۆمان هەبوو ئەوە بوو نامانتوانی مۆفەق بین بەڵام ئەمڕۆ ئەو سێ خاڵە زۆر گرنگ بوو بوومە ئینشاڵڵا دانابڕین لە ریزەکانی پێشەوە یاریەکەی داهاتوش بە ئەهەمیەت وەرەگرین ئینشاڵڵا لە یاری داهاتوش سەرکەوتووە بین.